ڕۆژ نییە سەردانی گڵکۆی ئازیزانی نەکات لە دێبنە لە سنووری گەرمیان. گۆڕەکان هیچ ناوێکیان لەسەر نەنووسراوە بۆیە ئەفراسیاو نازانێت کامە لەوانە هی دایک و خوشک و براکانێتی. بەڵام لەگەڵ ئەوەشدا دەڵێت هەر دڵی بە گڵکۆکان خۆشە. ئەفراسیاو بەجێماوێکی ئەنفالە و 42 کەس لە خانەوادەکەی لە کۆتایی ساڵانی هەشتاکانی سەدەی ڕابردوو بە دەستی ڕژێمی بەعسی ئەو سەردەمە بەر شاڵاوی ئەنفال کەوتوون. ئەو ئاماژە بەوە دەکات هەرگیز ئەو ڕۆژانەی لەیاد ناچێت کە چۆن ئازیزانی لێ دوورخرانەوە و کۆمەڵکوژ کران. من لە ماڵ مامەما و خوێیان گرم گەورە بووم عومرم 14 ساڵەوە کەسوکارم ئەنفال بووە هەر دوایەوە هەر ڕۆژێ لە ماڵ یەکێکاوم سەروار بووم لە وەکو ئەنفال هەتا ئەو ڕۆژە ئەمرین لە یاد ناچوێ هەتا ئەو ڕۆژە مرم. ڕۆژی یەکی مانگی هەشتی ساڵی 2025 دەزگای ئاسایشی نیشتیمانی عێراق ڕایگەیاند، دوای بەدواداچوون و چاودێریی ورد توانیان عەجاج ئەحمەد حەردان لە پارێزگەی سەڵاحەدین دەستگیر بکەن. ئەم تاوانبارە لای کەسوکاری ئەنفالکراوان بە دڕندەترین کەسی قەڵای نوگرە سەلمان ناسراوە، ئەو شوێنەی باشووری عێراق کە بە هەزاران کوردی لێ زیندانی کران و بێ سەروشوێن کران. محەمەد یەکێکە لە ڕزگاربووانی قەڵای نوگرە سەلمان. ئەو سکاڵای لەسەر عەجاج تۆمار کردووە بە تاوانی ئەوەی لەناو قەڵاکەدا ئازار و ئەشکەنجەی کەسوکاری داوە و دواتر بێ سەروشوێنی کردوون. هاتووەتە مۆزەخانەی ماڵی مەریەم لە قەزای ڕزگاری تاوەکو لە وێنە و کەلوپەل و کەرەستەی ئازیزانی بڕوانێت. ملازم حەجاج زەلامێکی زۆر توند ڕەوی و بەگیانی مناڵ و گەورە و بچکی بۆ نەوی ئەگەیە هەر کەسی لێدا یانی وەختێک کە بهاتایەتە وقاوە ئەوەنە خەڵیە ترسیا ئەو مناڵەی شیری ئەخوارد یان ئەگریا دەستیانا بل دەمیا لەبەرەوەی نەگرێ لەبەرەوەی لێمان ئەدەن. وەڵایی بچنە بەردەم دادگۆی چۆن بۆ سکاڵاگەی سەدام حوسێن ژە بۆیان منیان ببردایە بەڵام مام جەلال ڕۆیی بۆ سکاڵاگەی ئەمرە ببرێن بۆ لای ملازم حەجاج ئەڵێم ئەمە سێدارە کەمە بۆی. لەبەرئەوەی ئەوەنە غەدری لێمان کردو ئەوەنە برسێتیمانی کێشاوە لەو شوێنە هێشتا کەمە سێدارە بۆ. دایمەژم خۆزای خۆمیش بڕوایم لێل دایکمە نامینی بۆ خەفەت ئەوەی سەدایمە خەفەتە خۆین چواردەی چوارتێ وەکەوەی ئەو ڕۆژێ وا دایکم ڕۆیە. حکومەتی هەرێم دەڵێت هەوڵێکی زۆرمان داوە تاوەکو ئێسک و پروسکی ئەنفالکراوان بگەڕێنینەوە بۆ کوردستان، هەروا سکاڵای کەسوکاری ئەنفالکراوانیش لەسەر عەجاج بە ئەنجام بگەیەنین. بە گوتەی بەڕێوبەری شەهیدان و ئەنفالکراوانی گەرمیان نزیکەی 180 ڕزگاربووی ئەنفال سکاڵایان لەسەر عەجاج تۆمار کردووە. نزیکەی 180 کەس هات سکاڵای تۆمار کرد وەکو سکاڵا تۆماری کرد ناو خۆی نووسی و ئێستا قۆناغی باشی بڕیوە لە دادگای کەرخە بۆ ئەوەی کەوا تاوانبارەکە بێنن شایەتەکان بچن شایەتی لەسەر گم وتەکانیان وەرگیری. وەڵایی بە حوکمی ئەوەی کەوا من ڕۆژانە لەگەڵانە هەڵسوکەوتەکەم تەعاملەکەم لە دوای دەوامیش هەنێ چەنێ مناسەبات و هەیە لەگەڵیانم زۆر زۆر کاریگەری دەرونی لەسەریانی کردووە یعنی ئەتوانم بڵێم دەرونیان دیارە کە دەروونیان هیلاکە کە دەر کارێگەریەکی یعنی نازانم چۆن دەری بڕم ئەوەنە قورسە. بە گوێرەی ئامارێکی بەڕێوەبەرایەتی گشتیی شەهیدان و ئەنفالکراوانی گەرمیان نزیکەی 250 گۆڕی بە کۆمەڵ ماون و هەڵنەدراونەتەوە و کەسوکاری ئەنفالکراوانیش داوا دەکەن ئێسک و پروسکی ئازیزانیان بگەڕێنرێنەوە هەرێمی کوردستان و ئەو تاوانبارانەی دەستیان لە ئەنفالدا هەبووە بە سزای ڕەوای خۆیان بگەیەنرێن. دیار جەمال دەنگی ئەمەریکا، گەرمیان.